ئێمە ناتوانین لە بەرامبەر زوڵمدا، لە بەرامبەر قۆرخکاری و گەندەڵیدا، لە بەرامبەر هی خۆم بۆ خۆم هی تۆش دەخۆم، ناتوانین لە بەرامبەر وەدا بێدەنگ بین. ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان ڕایگەیاند، یەکێتی و پارتی دیزاینی ئەم هەرێمەیان واکردووە کە بەرژەوەندی کەمینەیەک لە حیزب و خزم لەسەر حسابی زۆرینە دابین دەکات، ئەگەر بەدوای چارەسەردا بگەڕێین دەبێت لە بنچینەوە ئەو تێگەیشتنە بگۆڕدرێت و خەمی گشتی لە سەرووی هەموو خەمێکەوە بێت. دەتوانین هەموو ئەو ئاستەنگانە لەوەدا خولاسە بکەینەوە کە هەردوو حیزبی حوکمڕان پارتی و یەکێتی دیارە ئەوانیش هەر کەسە بە ڕێژەی خۆی مەرج نییە بە یەک ڕێژە بەداخەوە کە هەر لە سەرەتاوە دیزاینی ئەم هەرێمەیان لەسەر ئەو بناغەیە کردووە کە ئەگەر حکوومەتە ئەگەر پەرلەمانە ئەگەر دەسەڵاتی دادوەری ئەگەر حکوومەتی خۆجێیە ئەگەر هەر دام و دەستگایەکی دیکەیە بەرژەوەندی کەمینەیەک لە حیزب و خزم دابین کە لەسەر حیسابی زۆرینە. مامۆستا عەلی باپیر، ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان لە میانی چاوپێکەوتنێکدا لەگەڵ بەشی کوردی دەنگی ئەمریکا باسی لە دوایین پێشهات و پرسە هەنووکەیەکانی هەرێم و ناوچەکە کرد و لە وەڵامی پرسیارێکیشدا وتی ئێمە ئەو تێگەیشتنەمان پێ هەڵەیە کە ئەگەر ئۆپۆزسیۆن بیت نابێت بە چاک بڵێی چاک و ئەگەر لە حکوومەتیش بوویت نابێت چاوت خراپ ببینێت. هەروەها مەرج نییە کە پارتی سەردانی کردین بچینە نێو حکوومەتەوە، بەڵکو دەکرێت نەگەینە ئەنجام و ئۆپۆزسیۆن هەڵبژێرین. ئەو لۆژیکەمان پێ هەڵەیە، بەڵی هەر کەسێ لەنێو حکوومەتدا بێ دەبێ بە چاک و خراپی حکوومەت هەر بڵێ بەڵێ و هەر کەسێکی لە دەرەوەی حکوومەت بێ دەبێ بە چاک و خراپی هەر بڵێ خراپ. ئێمە کاک ئەحمەد هەڵوێستە سیاسەکانی خۆمان و قەناعەتە سیاسەکانی خۆمان لە قورئانەوە هەڵدەهێنجین و ئێمە ئەگەر لە ئەگەر لە حکوومەتدا بین دڵسۆزانە لە حکوومەتدا دەبین هەوڵ دەدەین حکوومەتە سەرکەوتوو بێ ڕەخنە لە خۆمان دەگرین ڕەخنە لە هەر کەسێک دەگرین کە پێویست کە ڕەخنەی لێ بگرین بەڵام بە شێوازی خۆی ئێمە پێمان وا لە نێوجەرگەی هەرێمی کوردستاندا هەین و خۆمان بە ژمارەیەکی قورس دەزانین لە هاوکێشەکاندا و مەرجیش نییە کە ئێمە هات لایەنی دیاریکراو هات و داوای لێکردین مەرجنی بڵین بەڵێ. ئەمیری کۆمەڵی ئیسلامی شێواز و مەرجەکانی بەشداری حیزبەکەی لە کابینەی نۆیەم ئاشکرا کرد کە سەرەکی ترینیان باشکردنی بژێوی و باری ئابووری هاوڵاتیانە. بە چەند مەرجێک، یەکەم بانگهێشت بکرێین، بانگهێشتێکی جیدی، دووەم بەرنامەی حکوومەتمان بە دڵ بێ، سێیەم پێگە و جێگە و ڕێگەی خۆمانمان لەو حکوومەتەدا بە دڵ بێ، پێمان وابێ کە دەتوانین دەوری خۆمان ببین، ڕۆڵی خۆمان بگێڕین. تا ئێستا و هەڵوێستی ئێمەیە. دەبێ بە جۆرێکی هەر دیزاین دیزاینی بەڕێوەبردنی ئەم وڵاتە بکرێ، ئەویش ئەوە کە چۆن بەرژەوەندی گشتی دابین دەبێ. خۆ ئەو کاتە گەر خەڵک و میللەت قازانجی کرد، حیزبیش قازانج دەکا، بەڵام خۆ گەر خەڵک و وڵات زیانی لێکەوت، خۆ حیزبەکەش زیانی لێکەوتووە. مامۆستا عەلی باپیر گفتوگۆیەکی نێوان خۆی و برێت مەکگۆرک نوێنەری تایبەتی سەرۆکی ئەمریکا بۆ جەنگی دژی داعش کە کۆتا مانگی ساڵی ڕابردوو دەستی لەکارکێشایەوە باس دەکات کە پرسیاری ئەوەی لێکردووە بۆچی حکومەتی ئەمریکا خاڵە ئیجابیەکانی وڵاتەکەی بۆ هەرێمی کوردستان ناگوازێتەوە. تا من پرسیارم لە برێت مەکگۆرک کرد وتم پرسیارێکم هەیە بۆ وڵاتی خۆتان بۆچی پێتان خۆشە وڵاتتان بە دامەزراوە بێ و یاسا سەروەر بێ و مرۆڤ بوون پێوەر بێ و شتی باش باشتان هەیە ئەو شتە باشانەی کە هەتانە بۆ بۆ ئێمەشتان پێ باش نین بۆچی ئێمە بەرپرسەکانی expire یش دەبن هەر مامەڵەیان لەگەڵدا دەکەن بۆچی موئەسەساتیش پەک دەخەین هەر هیچ هەڵوێستێکتان نییە ئەو شتەی بۆ خۆتان پێتان چاکە بۆ بۆ ئێمەش پێتان چاک نییە بۆچی هاندەرمان نین بۆی کە ئێمەش وڵاتی خۆمان بە یاسا بەڕێوەبەرین بە دامەزراوە بێ ڕێک و پێک بێ یعنی ئەوەی بۆ خۆتان پێتان چاکە بۆ بۆچی بۆ ئێمەش پێتان چاک نییە هیچ وەڵامی نەبوو. ئەمیری کۆمەڵی ئیسلامی پێی وایە بۆ بەرژەوەندی هەرێمی کوردستان دەبێت بزوتنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامی بە پێوەری مێژووی هاوبەشی کارکردنیان پێکەوە بڕیاری بەشداری حکومەت یان ئۆپۆزسیۆن بوون بدەن، هەروەها هۆشداری لە باشنەکردنی گوزەرانی هاوڵاتیان و بەردەوامیدان بە گەندەڵیەکانی ئێستا دەکات. نابێ حیزب و خزم بکرێنە ملیارلێر لەسەر حیسابی ڕەش و ڕووتکردنی خەڵک و جەماوەر.